بینەرانی ئازیز، خۆشحاڵم کە جارێکی تر لە بڕگەی ستۆدیۆی پەروەردەیی بە دیداری ئێوەی ئازیز شاد بوومەوە. ئازیزانم میوانی ئەمڕۆمان میوانێکی ئازیزە محەممەد زانا، یەکەمی زانستی لەسەر ئاستی هەرێم، ئەمڕۆ لێرە میوانی ئێمەیە. کاکە محەممەد گیان بەخێر بیت. زۆر سپاس. بەخێر بیت سەرچاو. سەرەتا سڵاو لە کەناڵەکەتانەکەم و سڵاو لە بینەری کەناڵەکەتانەکەم، بە تایبەتی ئەو قوتابیانەی کە ئەمساڵ چنە پۆلی دوانزەن. بەخێر بیت، دەست خۆش. کاک محەممەد، ئەگەر بتوانیت سەرەتا باسی ئەوەم بۆ بکەیت تۆ لە چ مەکتەبێک بوویت و هەروەها نمرەکانی پێش پۆلی دوانزەت چۆن بوو؟ من لە قوتابخانەی شەهید جەباری، دواناوەندی شەهید جەباری نمونەی بووم و هەموو ساڵ لە پۆلی حەوتەوە نمرەکانم بەرز بوو، بەڵام هیچ هەموو ساڵ سەر و 95 و 97 ئەوانە بوو، بەڵام هیچ ساڵێ یەکەم نەبوو. هیچ ساڵێک یەکەم نەبوو. باشە کە ئەم ساڵ تۆ لە پۆلی دوانزەیت و یەکەمی هەرێم بوویت، ئایا ئەمە خەونی تۆ بوو؟ ئەم نمرەیە خەونی تۆ بوو؟ تۆ بەواقع هەوڵت بۆ ئەم نمرەیە ئەیە؟ خۆی لە ڕاستیا لە سەرەتا، واتە لە سەرەتای قۆناغی دوانزە زۆر بە تەمای ئەوە نەبووم، هەوڵم بۆ ئەوە نمرەیەک بەدەست بێنم چ بەشێکم بووە وەرم بگرێت، بەڵام دوایی لە نیوەی ساڵەکە دەرەجەی نیوەی ساڵمان وەرگرتەوە، من یەکەمی پۆلەکەی خۆم بووم. ئیتر لەو کاتە بۆم دەرکەوتم ئەتوانم هەوڵ بۆ ئەمە بەم، من توانای ئەوم تیا. ئیتر لەو کاتەوە هەوڵم بۆ ئەوە. زۆر باشە کە هەوڵتدا، با بڵێین ئەو کاتی کە پێ ئەڵێن ئیزن ئەدرێنەوە بۆ سەعی کردن، تۆ چۆن جەدۆلی خۆت ڕێکخست بۆ سەعی کردن؟ سەرەتا پێشەوەی دەست پێ بکە ئەو ماوەیە هەم هەر دەرسێک و کۆمەڵی ڕۆژم بۆی دانا هەتاکو ئەو ماوەی پڕ بۆ. ئیتر هەندێ ڕۆژی فەراغیشم دانابوو، ئەگەر سوتفە شتێک بوو نەخۆش کەوتم یاخود سوتفە ماڵەوە چوونە دەرەوە من پێویستی کرد بڕۆم لەگەڵیانە. بەس ئیتر لە کاتی ڕۆژانە سعیکردنی ڕۆژانە کاتێکی دیاریکراوم بۆ دانە نابوو، بەسەوە بوو تەخیان کۆمەڵی بابەتم دانا، ئەموو دەبێت ئەم بابەتانە ئەمڕۆ تەواو بکەم. ئیتر چ بەیانەکی تەواوم کردە، بۆ تا بەیانەکی دەستم پێ کردە، ئەسر تەواومە، خۆت ئاسرەکەی دەستم پێ کردە، بۆ شەو تەواو بوومە. زۆر باشە، تۆ کاتژمێرت بۆ ئەوە دانانا کە یعنی لە ڕۆژێکا چەند کاتژمێر سەعیەکەیت بەبێ ئەوە؟ بەڵێ، بەس ئەوە بوو وتم بابەتم دانا، ئەم بابەتانە ئەبێت تەواو کەم ئەمڕۆ. زۆر باشە. ئەی باشە محەممەد گیان، تۆ کاتێکە گەشتیتە ناو کاتی ئیمتیحانات و تاقیکردنەوەکانت هەستت چۆن بوو؟ هیچ ترسێکت نەبوو؟ سەرەتا کەمێک قەلاقیم هەبوو، بەڵام کە ڕۆیشتمە پێش ئیمتیحان دەست پێ بکە هاوڕێکانمە بینی قسەمانە کرد، ئەوە باش بوو، تۆزێ ئارامی کردمەوە. بەس ئیتر ئەو دەقەی کە وەرەقەکەیان نامێ ئیتر تاو هیچ کێشەم نامە، ئیترم توانی تەرکیز خەمە سەر ئیمتیحانەکە. ئەی زۆر باشە، لە فەترەی سەعیکردن ئەو هەتاوەکو کاتی ئیمتیحانەکان تۆ هیچ کات سەردانی پزیشکت نەکرد بۆ ئەوەی هەست بڵێن نائارام بیت بۆ ئەو مەبەستەکە بتوانیت؟ چونکە زۆر تەلەبە هەیە ئەڵێ خەوم لێ ناکەوێت، ئەچێتە لای پزیشک ئەڵێ حەبی خەوم بۆ بنووسە تا مێشکم ئیسراحەت کا بتوانم بخەوم، چونکە زۆربەی لە خوێندکارانی ئێمە خەویان لێ ناکەوێت. تۆ لەم حاڵەتایە چۆن بوویت؟ نەچووم بۆ لای پزیشک، بەڵام ئەوەی سوودی هەبوو بۆم ڕۆژانە قسەم لەگەڵ هاوڕێکانمان کرد، ئەوە سوودی هەبوو کوایە جەوێکمە گۆڕێ و هاوتم ڕۆژی فەراغم دانا، دوزان دوو جار یان سێ جار لەگەڵ هاوڕێکانم چوومە دەرەوە، بەڕاستی ئەوانە سوودی هەبوو بۆم. واتە ئەگەر هەوڵ بە قوتابیەکان هەوڵ بن جێ بگۆڕن لەو ماوەیە، واتە هەر بە بەردەوامی سعی نەکەن، ئەو کاتە سوود هەبێ بۆیان. باشە محەممەد گیان، تۆ لێرە پێشنیاری شتێکت کرد، بەڵام من لە زۆرێک لە تەلەبەکان کە خۆشم تەلەبەی شەش بووم، یعنی ئەمبینی هاوڕێکانم ئەسڵەن نەئاچوونە دەرەوە، لە ژوورێکا دائەنیشتین، یاخود بە ئێستاشەوە خوێندکاران خۆیان سجن ئەکەن بەس بۆ نان خواردنە یەن نانە خۆن، دوایی هەمدیسان ئەچنەوە ژووری خۆیان دەسەکەنەوە بە سەعیکردن، تەنانەت ئەڵەن نا ناچینە دەرەوە کاتمان لێ ئەڕوا. تۆ قسە چییە لە ئەمەیە؟ خۆی لە ڕاستەیە ئەو شتە لە یەکێکەوە بۆ یەکێکی ترە گۆڕێ، من ئەوم نەکرد، بەڵام لەوانەیە یەکێک ئەو شتە باش بێ بۆی. خۆی لە ڕاستیە حەقە کات بۆ سعی هەبێ و کاتی فراغیشە هەبێ لە ڕۆژەکەیا، نەک هەر تەنها وتم ڕۆژی فراغم داناوە، بەڵام لەو ڕۆژانەش کە سعیمە کرد هەر فراغێکم هەبوو لە ڕۆژەکەیا. ئیترەوەی بەڕاستی لە یەکێکەوە بۆ یەکێکی ترە گۆڕێ. و هەروە پێویست ناکە بەڕای من ئێستا وتم لە یەکێک بۆ یەکی ترە گۆڕێ بەڵام پێویست ناکە بە تەواوەتی خۆ داببڕێنی و من تەنانەت ئەو ماوە مۆبایلیشم پێ بوو بەکارمەهێنا بەڵام سعیەکانیشم ئەکرد واتە لە ڕاستیا بێ شێوازی خۆ بدۆزیتەوە ئەچیتە بۆ سعیکردن. فەیسبووکیش؟ نا فەیسبوک هەر خۆم فەیسبوک زۆر بەکار نایەنم بەڵێ ئێستاش هەر زۆر بەکاری نایەنم. دەست خۆش بێ محەممەد گیان خێزانەکەت چۆن بوون لەگەڵتا لە کاتێک تۆ لە کاتی لە کاتێکی تایبەتایت خۆت ئامادەکەی بۆ ئیمتیحان پۆلی دوانزەی زانستی تر ئەمە دوا ڕۆژی تۆ دیاری ئەکا ئەوان چۆن بوون چ پێشنیارێکیان بۆ تۆ ئەکرد؟ لە ڕاستیان یارمەتیدەر زۆر یارمەتیدەرم بوو بەلای من گرنگترین شت ئەوان کە بۆیان نەکردم ئەو بوو کاتێ منیانە بینی سەعیم ناکرد یان کتێبم بەدەستەوە نەو پێیان ناوتم چۆن سەعیەکە بکە یان بۆچی سەعی ناکەی بەڕاست ئەو بۆ من سوودی زۆر هەبوو چونکە ئەو شتە هەیە کە پێت هەڵێن سەعی بکە حەزی سەعی و ناوێنێت ئەڵێ بە زۆرێکی من ئەو شتە باش بوو کە بە زۆر سەعیان پێ ناکردم ئەیان هێش بە دڵی خۆم سەعی بکەم ئیتر هەر لامان کاتە خواردنیان بۆ داوی نەکردم و شوێنیان بۆ داوی نەکردم بۆی سەعی تیا بکەم بە بێدڵنی سوود زۆر یارمەتیانیان بەڕاست. زۆر باشە با من پرسیارێکی ئەوە ترت لێکەم کاتێکە دەرەجە هاتەوە دەرەجە هاتەوە و پێیان وتی تۆ یەکەمیت ئەمە چ هەستێکی بە تۆیە تۆ چاوەڕێی ئەم شتەت ئەکرد چاوەڕێ بووی تۆ ببیتە یەکەم؟ هۆی ڕۆژان کە ئیمتحانی بەکەلۆریمان پرسیارەکانم لەگەڵ هاوڕەکانمان حلە کرد ئیترەوە بوو ئەمزانی هەڵم تیانە بەڵام ئەو بوو هەر زۆر دڵیان نەبوون ئەوەی ئەڵێ هەندێک جار وەرەقی سەماکان لەوانەیە هەڵە بخوێنرێتەوە یان لەوانەیە خۆم سرم لێ تێک چوبێ شتێکم هەڵە دەسم لێرە جوڵا بێ هەڵەیەکم کردم ئیترە بۆ هەر پیانەوتم تۆ بەس هاوڕەکان پیانەوتم تۆ یەکەمە بی ئیتر بۆ ئەو ڕۆژش کە ناوهاتەوە ڕۆژە پێشەوە تەلەفۆنیان بۆ کردین وتیان تۆ یەکێکی لە ئاوایلەکان بەیانی وەرە بۆ هەولێر ناخوێنرێتەوە بە زۆر بوو پێیان نەوتی چەنە بوو هەر ئەو ڕۆژە لەگەڵ کە لە تەلەڤیزیۆن پیشانیان بۆم دەرکەوت. تۆ کە وایان پێوتی باوەڕت بەو شتە کرد هەستت نەکرد ئەمە کەسێکە ڕەنگە بێوێت تۆ دڵخۆشکە یان بێوێت تۆ فریو بات هیچ بیرت لەو شتانە نەکردەوە یا ڕاستەوخۆ باوەڕت کرد کە بەڵێ تۆ یەکەمیت؟ بەڵێ باوەڕم کرد چونکە هاوتم ڕۆژانە پرسیارەکانمان حل کردو ئیتر چۆن ئەڵێی لەو دەقەیا دڵنیا بم کە هەڵەم نەکردووە لە نەقڵکردنا یاخود ئەو جیازی وەرقی سۆماکان سەحەکە هەڵەی تیا نەبوو. باشە محەمەد گیان با من پرسیارێکی ترت لێ بکەم بەس زۆر ڕاشکاوانە پێمان بڵێ تۆ پێش ئەوەی بێیتە دوانزەی زانستی پێش ئەوەی ئیمتیحان کەی پێش ئەوەی بزانی کە یەکەمی هەموو هەرێمیت دەرەجەکەتی ئەوەیە کە بچیتە کۆلێژی پزیشکی ئایا خەونی بوون بە پزیشکت هەبوو؟ نەخێر لە ڕاستیا هەر تاکو ئێستاش دیاریم نەکردووە بچمە شوێنێک بەزەوە بچمە هەر شوێنێک هەوڵێم بم بە باشترین و هەوڵێم بگەم بە خوێندنی باڵا. هیچ خەونێکت نەبووە هەتاکو ئێستا بڵێی من حەزم لەم کۆلێژە بووە حەزەکەم لە دواڕۆژا ببم بە ئەمە هەموومان ڕەنگە ئەوەمان لێ گیابێتەوە چەند شتێکیشمان هەڵبژارد دەی ئەگەر ئەمە نەبوو ئەوە تۆ لەمەیا خۆت یەکلا کردوتەوە تا ئێستا؟ نا نەخێر ئەو بوو ها وتیشم لە سەرەتاوە هەوڵم بۆ ئایا نمرەیەک بەدەست بێنم هەر شوێنێکم بێ بتوانێ وەرم گرم. زۆر باشە من پرسیارێکی تر ئەوەیە کە هەر کەسێک کە ئەبێتە یەکەم یاخود دەرەجەکەی لەو ئاستەیە کە کۆلێژی پزیشکی وەریگرێ ڕەنگە ئەم کەسە خەونی خۆی بوون بە پزیشک نەبێ بەڵام ئایا تموح یاخود ئەوەی کە بەڵێ حەزکا مادام ئەو دەرەجەیە ناوە ئەچێتە کۆلێژی پزیشکی تۆ تا چەند لەگەڵ ئەم بیرکردنەوەی خوێندکارای تا چەند پێت باشە کە خوێندکار بەپێی دەرەجە بچێت لەو بەشە بخوێنێت نەک بەپێی ئەوەی کە خۆی حەزی لێیەتی؟ خۆی بەڕای من بچیتە ئەو بەشەی کە حەز لێتی ئەوە گرنگە چونکە لەوانەیە ئەو یەکێ بچێتە پزیشکی بەڵام حەزی لێ نەبێ باش نەبێ لێ خۆی ئەبێ خەڵک خۆشی بناسێ بزانێت چ بەشێک بۆ من باشە لەوانەیە گەر بچمە پزیشکی باش نەبێ بچمە بەشێکی تر من لەگەڵ و بەشایە بگونجێم. زۆر باشە محەممەد گیان من کۆتا قسەی تۆم ئەوێت و پێشنیاری تۆ بۆ خوێندکاران چییە؟ هیوادارم هەمویان ئەو نمرانیان بەدەست بێنن کە خۆیان ئەیانێت و هەروەها بۆ شێوازی سعیکردنیان هەوڵبن لە بابەتەکان تێبگەن نەک هەر بابەتەکان تەواوکەن بۆیان نەجاتیان بێ لێ. چونکە بەڕاستی تێگەیشتن زۆر گرنگە و تێگەیشتنیش لە یەکێکەوە بۆ یەکێکی تر ئەگۆڕێ، هەیە بە خێرای تێگا هەیە بە خایی تێگا، بەڵام ئەمە هیچ شتێ لە ئاستی قوتابیەکە ناگۆڕێ، چونکە هەمومان لە کۆتایی هەمومان بێکەوە ئیمتیحانین، ئیتر هەر کەسی و شێوازی سعیکردنی خۆی هەیە و هیوادارم کەس سەر لە خۆی تێک نەیە، چونکە چەنەها کەس هەیە کە کاچێتە پۆلی 12 سەری تێگەچێ هەیە واز لە مەکتەبە هێنێ، بەڕاستی ئەو شتانە ناخۆشن و هیوادارم سوود لە یەکتری وەربگرن، یارمەتی یەکتری بدەن. بەڵام بۆشە. دەست خۆش بێ محەممەد گیان، ئێمەش هیوای سەرکەوتن و هیوای لەش ساغی بۆ تۆ خوازین، بە هیواین بڕۆیتە ئەو بەشەی کە خۆت حەزت لێتی کە ئەزانی تایە سەرکەوتویت و بە هەموو ئاواتەکانت بگەی، وەک چۆن لێرە سەرکەوتوبی دوا ڕۆژیش هەر سەرکەوتوبی بتوانین ببیتە کەسێک کە خزمەتی کۆمەڵگەی کوردی بکەیت. دووبارە بەخێراتن دەکەین محەممەد گیان، ئەرکت کێشا ئەمڕۆ لەگەڵ ئێمە ئامادە بووی، زۆر سپاس بۆ تۆش، سەرکەوتوو بیت. زۆر سپاس. ئازیزانم لەگەڵ کاک محەممەد زانا خوێندکاری دوانزەی زانستی کە یەکەمی سەرتاسەری هەرێم بووە ئەم بڕگەیەمان کۆتایی هات، بەڵام پاش ناوبڕێکی تر لە بڕگەی دووەما ئەگەمەوە بە دیدارتان، جارێ کاتێکی خۆش. دووبارە سڵاو ئازیزان، میوانێکی ترمان لەگەڵە ئەویش ئەحمەد عەلی خوێندکاری دوانزەی وێژەیی کە لەسەر ئاستی هەرێمی کوردستان دووەم بووە و یەکەمی پارێزگای سلێمانیە، کۆنمرەکەشی 97.14 ە. ئێستا لەگەڵمان لێرە میوانە. ئەحمەد گیان بەخێر بیت. بەخێر بی سەرچاو. ئەحمەد گیان باسێکی ئەوەم بۆ بکە سەرەتا تۆ لە چ مەکتەبێک بوویت؟ ئایا نمرەکانی پێش پۆلی دوانزەت چۆن بوو؟ پێشەکی ئەمەوێ سوپاسی دامەزراوەی کەناڵی پەروەردە بکەم بۆ ڕەخساندنی ئەم دەرفەتە. من لە ئامادەی سەروەرانی کوڕانم، کۆنمرەکەم 97.14 ساڵانی پێشووش دەرەجەیەکی نمرەیەکی بەرزم هێناوە، بەس ئەم ساڵ بەرزتر بوو. هیچ کاتێک با بڵێین لە پۆلی حەوتەوە یاخود لە دوای لە یانزە و دە و ئەلەم پۆلانەیە یەکەم بوویت؟ لە ڕاستیا بەڵێ، لە دە و یانزە شار یەکەمی مەکتەبەکەی خۆمان بووم، بەس ئەوە نەبێ یعنی مەکتەبی یەکەمی سلێمانی بەیان یەکەمی یەکەمی مەکتەبەکەی خۆمان بوو. ئەوەیان ڕاستە چونکە ئەو کاتە ئەوە جیا ناکرێتەوە. ئەحمەد گیان باسی باسێکی ئەوم بۆ بکە لە دوای ئەوەی کە با بڵێین ئیزن درانەوە بۆ سەعی کردن تۆ بە خەیاڵی خۆت بیرت لەوە ئەکردەوە کە تۆ ئەبێ یەکەم بیت یاخود دووەم بیت ئەم خەیاڵانەت هەبوو؟ وەکو خەیاڵ خەیاڵ نەبوو منم وت ئەبم بە یەکەم یەرەم ئیشەڵا ینی ئەمە ئەو ئامانجەم بۆ خۆم دانابوو هەوڵیشم بۆیە هەوڵێکی زۆرم بۆیە بەس تر لە ئیمتحانی لە تاقیکردنەوەی بیرکاری بوو تاقیکردنەوەی کوردی دووەم تاقیکردنەوە دوو پرسیارم هەڵە بوو تر وتم لەوێوە با دەستی لێ هەڵگرم چونکە مادەم دوو پرسیارم هەڵەیە خۆ سە هەریەت سە نمرە کەواتە یەکەمی هەرێم نابم بۆیە بەتەما نەبووم لە هەر لە دووەم تاقیکردنەوە وازم لەو ئامانجە هێنا. واتە تۆ سار بوویتەوە لەوەی کە یەکەم بیت ئەی بیرت لەوە نەکردەوە قەی ناکە دەی ئەوە یەکەم نەبووم با دووەم بم ئەمەیانە بیر لێ نەکردەوە هەوڵی بۆ بەی بیرم لێ نەکردەوە. کەواتە ئەم دەرەجەیە دەرەجەیەکی چاوەڕوان نەکراو بوو بۆ تۆ. بەڵێ. باشە کاتێک کە زانیت تۆ یەکەمیت عەفو دووەمیت لە کاتێکا کە ئامانجت لە ناو تاقیکردنەوەی دووەما ئەو ئامانجەت لە دەستیا کە یەکەمی بەڵام ئێستا دووەمی هەستت چۆن بوو بەرامبەر ئەوە؟ هەستێکی زۆر خۆشمە بوو. پێت خۆش بوو؟ بەڵێ چونکە خۆمم زانی نمرەکەم چەنە ئەموت بەو نمرەیەوە نابم بە سێم و چوارەمی هەرێمیش بۆیە زۆرم پێخۆش بوو یعنی پێشبینیم ناکرد دووەمی هەرێم بوو. ئاسایی و بەلاتەوە دەدێ قەی ناکە یەکەم نەبووم. زۆر ئاساییە بم. زۆر باشە ئەحمەد گیان باسێکی ئەوەم بۆ بکە تۆ چۆن خۆت ئامادە کرد بۆ سەعی کردن لە دوای ئێزندانەوەتان چۆن جەدۆلی خۆت ڕێک خست کە سەعی بکەیت؟ سەرەتا من هەر لە تاقیکردنەوەکانی وەرزی دووەمەوە و تاقیکردنەوە تاقیکردنەوەی شەستەکە سایم بۆ وەرزی دووەم نەکرد ئیمتحانی مێژوون تەنان نەچوومە ژوورەوە. تەنها تەنها بۆ ئەوە چوومە ژوورەوە کە ئەزموونێ وەرگرم واتە کە چوومە ژوورەوە سەعیم نەئەکرد بەڵکو سەعیم بۆ تاقیکردنەوە بەکەل تاقیکردنەوەکانی بەکەلۆری ئەکرد بۆی زیاتر ئامادە بم. سەرەتا تاقیکردنەوەکانی یەکەم تاقیکردنەوەکانی ئەخیرم ئەکردە ئەخیرەوە تاقیکردنەوەکانی یەکەم واتە ئیمتیحانی مێژوو بۆ ئیمتیحانی مێژوو ئاخر ئاخر دەرس سەعیم بۆ کرد و دەرسە ئەخیرەکانیش یەکەم جار سەعیم بۆ کرد ئەوانش لە ناوەڕاستەوە بوون ینی ئیمتیحانەکە لە ناوەڕاستەوە بوو لە ناوەڕاستە سەعیم بۆ کرد. باشە ئەحمەد گیان لە کاتی سەعیکردنی تووشی هیچ قەلەقیەک هیچ ناڕەحەتیەک نەبوویت ینی هیچ کێشەیەکت بۆ دروست نەبوو کاتێکە سعی دەکرد بۆ بۆنیەوە کە بچی سەردانی پزیشکەکەی بڵێ هەست بە نائارامیەکەم ئەم شتانە هیچ ڕووی نایە لەو کاتەیە. ئەی بە شێوەیەکی سروشتی تەلەبەی پۆلی شەش تووشی قەلەقیە بێ بە تایبەتی لە کاتی ئیزندانەکەیا کاتی سەعیەکەی چونکە دایمە بیرەکەیتەوە ئەبێ چەند بێنم ئەبێت ببم بە چی ئەبێ ئامانجم چی بێ ئەبێ نمرەکەم چەند بێ لەبەرەوە زۆربەی کات لە قەلەقیا بووم تەنانەت وام لێ هەر ڕۆژێکیان تاقەتی سەعیم هەر نەبوو ڕۆژێکیان دەستم لە سەعی هەڵگرت و جاری واش بوو بۆی بێتاقەتی و نەبوونی وزەوە 4 بۆ 5 سەعات سەعیم ناکرد هەر دانیشتم. ئەی باشە ناچیتە دەرەوە هەوایەک بگۆڕی خاستەن بۆ تەلەبە ئەوەنێکی من بزانم لەو کاتەیە باشترە کە بڕوا بە تایبەت لە سروشتا بێت کەمێک تا هەست بە ئارامی بکە وەکو ئەڵەن هەناسەیەکی قوڵ هەڵمژێ تۆ قرارت نایە کە هیچ کام لەمە بکەیت؟ ڕاستەکەی بۆ چوونە دەرەوە ئەچوومە بەردەگایەک هەواڵ هەوایەکم هەڵەمژی بۆ پێنج دەقەیەک 10 دەقەیەک هەر لەوە زیاتر نەبوو چونکە مەجا یعنی فرسەت نەبوو مەجال نەبوو چونکە تا دوانزەی ئەتا کاتژمێر 12 خەریکی خوێندن بووم. جا ئەگەر 2 سەعات 3 سەعاتم بۆ دانا بۆ چوونە دەرەوە یاخود ساعتێکم بۆ دانا زۆر بوو چونکە نزیکی 10 لاپەڕێک بۆ 20 لاپەڕەیەک لە کاتەکەی بردم ئەوش زۆر 10 بۆ 20 لاپەڕە زۆرە تەواویکەی بۆیە ناچمە ئەی باشە هیچ لە ڕووی پەیوەندی کۆمەڵایەتیەوە لەو فترەیە تۆ پەیوەندی کۆمەڵایەتیت پچڕان لەگەڵ هاوڕێکانت لەگەڵ خزمەکانت یاخود چۆن بوویت یاخود هەرۆک خۆی مایەوە ئەم پەیوەندیانە هاتوچۆی هاوڕێکان تەکرد قسەت لەگەڵا ئەکردن؟ وەڵی ڕاستەکەی تا ڕادەیەک لەگەڵ خۆیانما بۆ بەس هەر ئەگۆڕێ پەیوەندیەکە هەر گۆڕانێکی بەسەرایەت چونکە تەلەبەی پۆلی تەلەبە هەتا نێتە پۆلی شەش خۆی نازانێ وەسعەکە چۆنە لەبەرەوە تا ڕادەیەک گۆڕانی بەسەرایەت بەس گۆڕانکاریکی زۆر گەورە نییە مەگەر یەکێ زۆر زۆر هەوڵ بە زۆر زۆر ینی هەوڵێکی بڵین 18 بۆ 16 بۆ 18 ساعتی سەعیکاوە ناتوانین مەجارێکی چ نابێت. ئەی لەگەڵ تەلەفیزیۆن و خێزانەکەی خۆدا چۆن بووی؟ ئەچیتە ناو خێزانەکەتەوە سەیری تەلەفیزیۆن کەن بەیەکەوە ینی ئەم شتە ئەوەنێکی بزانین ئەڵێ خوێندکاری دوانزە وای لێت حەزی لە هەواڵەکانی شەبێکە لە کاتێکا ڕقیان لە هەواڵە ئەمە شتێکی باوە من زۆر لە تەلەبەی دوانزەم بیستووە ئەڵێ حەزم کردو تەنانە بچم سەیری هەواڵەکانیش کەم ئەوەنە تامەزرۆی تەلەفیزیۆن بووم تۆ لەگەڵ ئەمەیا چۆن بی سەیری تەلەفیزیۆن دەکرد هیچ؟ وەڵای ئەم قسەیە زۆر ڕاستە تەنانەت لە کاتی سەعیکردنان وەکو تەلەباڵێ ئەڵێ سەیری دیواریش کەی خۆشە چونکە بەڕاستی سەعی هیلاک دەکا بۆ سەیرکردنی تەلەفیزیۆنیش سەیری تەلەفیزیۆنم ناکرد مەگەر زۆر زۆر بێتاقەت بووم ئەچوم سەعاتێ 2 سەعاتێ سەیری تەلەفیزیۆنم کرد و هاتمەوە بۆ سەعیکردن. ڕاستە ئەحمەد گیان ئەی لەگەڵ تۆڕە کۆمەڵایەتیەکان چۆن بوویت لەو فترەیە وەکۆ زانینە لە تەلەبەکان ئەگەر بڵێم 80%شی ڕەنگە هەڵە نەبم فەیسبوک و ڤایبەر و ئەمانە هەمووی deactive ەکات دایەخات ئەڵێ ئەم فترەیە من واز لە هەموو شتێک هێنم لە تۆڕە کۆمەڵاتەکان تەنها سەعیەکەم تۆ لەگەڵ تۆڕە کۆمەڵایەتەکان پەیوەندیت چۆن بوو؟ ڕاستەکەی لەگەڵ تۆڕە کۆمەڵایەتەکان زۆر کاتم بێوی بەسەر نابرد بەڵام ئەو کاتانی کە لە مەکتەبە هاتمەوە لە تاقیکردنەوەکان ساعتێک 2 ساعتێکم بۆ دانا سەری پرسیارەکانمە کرد پیاچوونەوەم پیاکرد بزانم چەندم هێناوە چەندم نەهێناوە هەر ئەوەنە بوو یان ئەگەر بۆم من ئەگەر بێزار بوومایە لە سەعیکردن ساعتێ چوومە سەر تۆڕە کۆمەڵایەتەکان فەیسبوک بێ ئینستاگرام بێ هەرەوە زۆر باشە. لەگەڵ خێزانەکەی خۆت چۆن بوویت؟ ئەوان چۆن بوون لەگەڵ تۆ؟ ئایا بێزار نەبوو بوون بە دەست سەعیکردن و یاخود؟ هەوڵیان ئەیا لەگەڵ تا ئەوان چ پێشنیار و چ ئومێدێکیان هەبوو بۆ تۆ چۆن هاوکاریان ئەکردی؟ ڕاستەکەی وەڵایی خێزانەکەم زۆر پشتیوانم بوون بە تایبەتی دایک و باوکم هەمیشە لەگەڵما بوون تەنان من پێشەوەی مەکتەب دەست پێکا من یەکێک بووم لەم خوێندکارانی کە ئەمویست واز لە مەکتەب بێنم چونکە هیوایەکم بە مەکتەب نەمابوو بەهۆی بایکۆت و خۆتەزانی ئەمساڵ وەزعەکە باش نەبوو بەس دایکم دایک و باوکم زۆر پشتیوانە بوون وتیان بچۆرە بۆ مەکتەبە ئەمساڵ ئیشەڵا مەکتەب بکرێتەوە و هەروە نابێت و منیش وتم باش چوومەوە بۆ مەکتەب و ئیتر ئەوە بۆ ئەنجامێکی باشیشم بەدەستهێنا بەس خێزانەکەم پشتیوانێکی زۆرم پشتیوانێک و پشتگیریکی زۆریان بۆ من هەبوو ژوورێکی تایبەتیان بۆ من دانابوو کەش بەوایەکی کەشێکی باشیان بۆ من ڕەخسان بوو ینی وایان لێ کردبووم کە بێزار نەبم. زۆر باشە دەستی خێزانەکەشت خۆش بێ ئەحمەد زۆر سپاس بەڵێ. من پێت دەڵێم کاتێک کە تۆ دەرەجە هاتەوە پێیان وتی تۆ دووەمیت تەبعەن ئەمە وتت هەستێکی زۆر خۆشم هەبووە و چاوەڕوانیشت نەئەکرد بەڵام تۆ کاتێک هەوڵت بۆ یەکەمی ئەیا جا یەکەمی بێ یان دووەمی بێ فەرقی نییە لە بەشی وێژەیی یا کۆلێژی یاسا وەری ئەگرێ. ئایا تۆ ئەم خولیایەت هەبوو بۆ چوونە کۆلێژی یاسا و ئەو خەونەت هەبوو؟ ڕاستەکەی نەخێر هەمیشە ڕقم لە کۆلێژی یاسا بووە حەزم لەو بەشە نەبووە ڕاستەکەی بۆ خۆم خولیای بەشی مێژووم هەیە بەس ڕاستەکەی لەم وڵاتە ئەو دۆخە نەگونجا واتە لە ئێستا دۆخەکە نەگونجاوە بۆی بچمە کۆلێژی مێژوو یاخود بەشێک بەشی مێژوو بۆیە سەرەتا جارێ زۆر بیرم لێ نەکردوتەوە بەڵام پێم وایە حەزم لە بەشی ئینگلیزیە کۆلێژی ئینگلیزی. دەست خۆش بێت لەش ساغ بێ بە هیواینەوەی کە ئەو بەشەی کە خۆت ئەتێ و ئەزانی تیا سەرکەوتوو ئەبیت ئەو بەشە وەرت بگرێ و ئەو بەشەش هەڵبژێریت با من هەر لێرەشە ئەو پرسیارەت لێ بکەم. مەرجە ئەو تەلەبەی کە لە بەشی وێژەییە یەکەم ئەبێت یاخود دووەم ئەبێت و نمرەکەی نمرەی کۆلێژی یاسایە مەرجە بچێتە کۆلێژی یاسا یاخود هەوڵ با بەپێی ئەو حەزە بکا کە لە دڵی خۆیایەتی. وەڵایی تەبیعی تەلەبەی پۆلی وێژەیی تەلەبەی وێژەیی ئەوانەی کە دەرەجەی بەرزێنن زۆربەیان هەوڵی یاسایان چونکە بەرزترین نمرە یاسا وەرێگرێ لە وێژەیە. لەبەرئەوە پێم وایە ئەبێت تەلەبە بە پێی دڵی خۆی بکات چونکە هەموو شتێکیش دەرەجە هەموو شتێکیش دەرەجەی بەرز نییە یاخود یاسا نییە چونکە بەشی تر هەیە ئێمە ئابووری هەیە مێژوو هەیە جوگرافیا هەیە ئیدارە و اقتصاد هەیە چەندها بەشی تر هەیە کۆلێژی ئینگلیزیە کۆلێژی زمانەکان هەیە پێم باشە تەلەبە یا خوێندکار بە پێی دڵی خۆی بکە. زۆر باشە ئەحمەد گیان من ئەمەوێ کۆتا قسەی تۆ و ڕێنمایی تۆ بۆ خوێندکارانی دوای خۆت بۆ خوێندکارانی دوانزە لێرەوە پێیان بڵیت کە چی بکەن کە چۆن بن ئومێدی چیان بۆ ئەخوازیت؟ وەڵای من ئومێدی سەرکەوتن بۆ هەموو خوێندکارێکی پۆلی دوانزە ئەخوازم هیوادارم لە هەوڵ و ماندووبوونەکانیان بەردەوام بن هەوڵ و کۆششێکی زۆر بن پێم وایە پێم وایە ویست پێم وایە ویست هەموو شتێکە یعنی پێویستە ویستت هەبێ پێش هەموو شتێک کە بڵێی سەرەکەوم ئەگەر بڵێی سەر ناکەوم ئامانجەکان لە ناو بێ بێ ئومێدت بەخۆ هەبێ بڕوا بەخۆ هەبێ و هەوڵ و کۆشێکی زۆریش بی لەگەڵیا واتە هەوڵ و کۆشش بێ ئومێد و هیوا و بێ ئامانج نابێ ئەبێ ئامانجێکی لەگەڵ بێ کە هەوڵ و کۆش و ماندووبوون هەبوو لەگەڵ لە پاڵ ئامانجەکە و بێگومان خوێندکارێکی سەرکەوتوو دەرەچی و لە ژیانیشدا کەسێکی سەرکەوتووە بی. چونکە هیچ شتێ بێ ئامانج دروست نەکراوە لەبەر ئەوە ئامانج هەموو شتێکە من ئەڵێم. دەست خۆش بێت ئەحمەد گیان ئێمەش هیوای لەش ساغی و هیوای سەرکەوتن بۆ تۆ ئەخوازین زۆر سپاس. بەهیوای بگەینە بگەیتە هەموو خەونەکانت ئەوەی کە خۆت بۆ داناوە بێتە دی و بتانی لە دوا ڕۆژە خزمەتی کۆمەڵگەی کوردی بکەیت بتانی سەرکەوتوو بیت لە بوارەکەدا دووبارە بەخێر بیت ئەرکت کێشاوە لەگەڵ ئێمە ئامادە بووی. خۆشحاڵ بووین دەسە خۆش بێت ئازیزانم من بەم جۆرە کۆتایی بە بەرنامەی ئەمڕۆ ئەهێنم تا بە یەک گەیشتنەوەیەکی تر بەخواتان ئەسپێرم کاتێکی شاد.